امپراتوری ئابووری خامنەیی گەشەکردن لە دەورانی تەحریمدا. هەواڵنیری رویترز لە سێ راپۆرتدا پەردەی لەسەر یەکێك لە ئیمپراتۆریە گەورە ئابووریەکانی ژێر کۆنترۆڵی خامنەیی هەڵدا. راپۆرتی یەکەم کە ڕۆژی 11 نوامبر بەرابەر لەگەڵ 20 خەزەڵە بڵاوکرایەوە، سەرچاوەی سەروەت و سەرمایە ئیمپراتۆری ناسراو بە ستادی ئیجرایی فەرمانی ئیمام ئاشکرا دەکات. بە پێ توێژینەوەکانی رویترز، سەرچاوە یەکەمی ئەم ستادا مۆسادرەی مەڵک و ماڵی بە هەزاران ئێرانیەکە بە هۆکاری سیاسی، پەروەندەسازی و یان وابەستەی بە کەمینە ئاینیەکان وەک بەهاییەکان چوونەتە دەرەوەی وڵات. ئەم سەرمایە ئەوەڵیە دواتر لە بەشە جۆراوجۆرەکانی ئابووری ئێراندا خراوەتە کار و لە هەندێک بەشی وەک حەوزە ماڵیەکان، نەوت، ئێرتباتات، بەرهەمهێنانی دەرمان لەوانە دەرمانی دژی دووگیان بوون و پەروەردەکردنی ئاژەڵی وەک گوشتر و مریشک ڕۆڵێکی پاوانخوازانەی هەیە. ئەم ستادا لەگەڵ سوپای پاسداران 51 لە سەدی سەهامی مۆخابراتی ئێرانی هەیە و لەم ڕێگایەوە هەموو مۆخابرات ڕاستەوخۆ کۆنترۆڵ دەکەن. هەواڵنیری رویترز کۆی داراییەکانی ئەم هێزە ئابووریەی زیاتر لە 95 ملیارد دۆلار بەراورد کردووە. 52 ملیارد دلاری ئەم سەروەت و سامانە گەورە داراییە بە شێوەی مەڵک و 43 ملیارد دلاریشی دارایی غێرە مەڵکی. ئەم ڕێژەیە لە سەروەت و سەرمایە زیاتر لە نرخی هەناردەی ساڵانەی بەرهەمە نەوتیەکانی ئێران لە ساڵی 1391دا. ئەندامانی هەیئەت مدیرە ستادی ئیجرایی فەرمانی ئیمام لەلایەن خامنەییەوە دیاری دەکرێن و سوودی ساڵانەی ئەم ناوەندە سەرفی بۆرۆکراسی دامودەزگاکەی ئەو دەکرێت. مەجلیسی ئێران 4 ساڵ لەوە پێش ستادی ئیجرایی فەرمانی ئیمامی لە توێژینەوە پشکنین معاف کرد. ناوەندەکانی ژێر چاودێری خامنەیی تەنیا بە ئیجازەی خودی ئەو دەتوانن وردەکاری و شەرحی کارکردی خۆیان بدەن بە مەجلیس. ئەندامانی ئەم ستادا با دەست پێ ڕاگەیشتن بە زانیاری شاراوە، دەخاڵەتی مەراجعی دەسەڵات و کەڵک وەرگرتن لە سوڵتەی خامنەیی بەسەر ئۆرگانە حکوومەتیەکاندا کاری پڕلەقازانجی ئەم ستادا هێدایەت و بەرەو پێشەوە دەبن. مدیرانی ناوەندەکانی ژێر کۆنترۆڵی خامنەیی خزاونە تێنە و تانوپۆی دەوڵەت، قوەی قەزاییە و مەجلیسەوە. ئەوان بەم جۆرە لە هەموو مەیدانەکاندا خەریکی تەڕاتێن و چالاکیەکانیان غەیرەقابڵی کۆنترۆڵ دێتە بەرچاو. ئەوان بە هەر ڕادەیەك دەستیان لە سەهامی دامەزراوە، ناوەند و موجتەمەعی سەنعەتی، ماڵی و خزمەتگوزاریەکاندا هەبێت بەکردەوە بەسەر ئەو کۆگایەدا زاڵ دەبن. هەواڵنەری رویترز دەڵێت کەمتر ناوەندێک لە ئێراندا توانایی ئابووری ئەم ناوەندە کەمتر ناسراوەی هەیە و چالاکیەکانی بۆ هێزی ئابووری خامنەیی بابەتێکی گرنگ و کلیدییە. ئەم ستادا تەنیا یەکێك لە ناوەندە ئابووریەکانی ژێر دەسەڵاتی خامنەییە. هەواڵنیری رویترز لە بەشی دووهەمی ئەم راپۆرتەدا دەڵێت لە کاتێکدا کە گوشاری تەحریمەکان بۆ سەر ئێران تونتر بووەوە، چالاکیەکانی ئەم ستادا زیاتر لە پێش و گەشەی کرد و داهاتەکانی زیادی کرد. ئەم بەشە لەو راپۆرتە کە ڕۆژی سێشەمە 12 نوامبر 21 خەزەڵوەر بڵاوکرایەوە ڕوونی دەکاتەوە کە دەوڵەتی ئامریکا بە تەواوەتی ئاگاداری چالاکیەکانی ئەم ناوەندە بووە و خەزانەداری ئامریکا تەنیا 37 شرکەتی سەربەستادەی خستووەتە بازنەی تەحریمەکانەوە. لە بەڵگەنامەکانی پەیوەندیدار بە تەحریمەکانیشەوە ناوێک لە خامنەیی نەهاتووە تا بە قەولی کاربردستێکی خەزانەداری ئامریکا کۆماری ئیستانی بزانێت کە دەوڵەتی ئامریکا پشتیوانی لە ڕوخاندنی ناکات و تەنیا ئامانجی ئەوەیە کە گوشاری بخاتە سەر. لەم پەیوەندیدا کاربردستانی خەزانەداری دوای دوو ساڵ مدیری ئیجرای ئەم ستادەیان لە لیستی تەحریمەکان دەرهێنا. راپۆرتی هەواڵنیری رویترز لە ئیمپراتۆری ماڵی 95 ملیارد دلاری ستادی ئیجرای فەرمانی ئیمام کە لە ژێر کۆنترۆڵی ڕاستەوخۆی خامنەییدایە تەنیا گۆشەیەك لە کردارە ئاڵۆزە مافیایی ئابووریەکەی لە پێکهاتەی سیاسی نیزامی کۆماری ئیسلامیدا ئاشکرا دەکات. لە ساختاری حاکمیەتی مافیایی کۆماری ئیسلامیدا هەندێک ناوەندی بەهێزی وەک بنیادی مستەضعفان، تەولیەتی ئاستانی قودسی ڕەزەوی، سوپای پاسداران و ناوەندەکانی سەر بە ئیمامزادە جۆراوجۆرەکان بوونیان هەیە کە بە پشتبەستن بە ئەهرۆمەکانی دەسەڵاتی حکوومەتی سەروەت و سامانی ئەم کۆمەڵگایە
حال دلوشن ببه اوه که هیچ کنترولیگ بسر چالاکی کنینده بونی هبید. خلقی ایران کموزور آگاداری بونی اما فی آبوریانو آستی هیزو توانه یکنینن. بلاوکرانوی راپورتی حوالنری رویترز لدو خیگداکا و تویجی امریکا و هیزر رجاوه یکن لگل رژیمی کمار استامی سبارت با برنامه است یکنی رژیم لرکوتن نزیگ بواتوا آمان جکی چند لاینی هیا. افشاگر یکنی رویترز لهمان حال داکا ام پیامی پیکا هیزر رجاوه یکن قد آمان جی روخاندنی رژیمیان نبو لم ریگای شوا دیانوی حسنی نیتی هیزر رجاوه یکنیان سبارت بر رژیم نشان دابید، هاوکاد، بالک لناخوی دسلاتی جیان کردوتا آمنج که بدرجای میجو حلویستی که سستختان تری لبرانبر و تویج دگل روژاوی سبارت با بابت کشا لسرکن حبوا. روژاوا دیوید لسرودمی بچوک دهینانی کمار استامی گرزکی برانبر بر رژیم استامی بهستر راست بکاتوا. ام افشاگریانه روها دتوانن ام پیامین با دولت روحانی پی بیت که اگر دیوی دوی سازش لگل روژاوا دروازکان ایران بروی سرمایه گزاری درکی داب کت و کرتی تایبت لم راستای داب بحسب کت پیویسته هر لئستا و چارکی کن استادی اجرای فرمانی امامو دیان نواند تریلم چشنا که لدروی کنترولی دولت دن بخاطجر کنترولی خویاوا. ام افشاگریانه او پیامه دگینید که لگری دریجه کشانی امبارو دوخه شرکت گورکان و سرمایه گزارانی خارجی میلی کین بو هاوکاری و چالکی لیران دا نابیتو پروژکانی سرمایه گزاری براروی گرفت دبنوا. زلحیز روژاوه یکن در رگه میدیا کن یانوا بشیوی اشکرا خزمت با بیز کردنی جناحی روحانی و اصلاح وزاری حکومتی لا برانبر جناحی سپای پاسداران و ولایتی فقید دکن. تا لم رگای دا ویرای توهم پراکنی سبارت با ناروکی دولتی روحانی حلوستکانی کمار استامی لا برانبر رجاوه دا بگورن. کریکران و خلقی ازادی خواست که اگداری ماهیتی کنه پرستانه شروع کشه هز امپریالیستیکن لگل رژیمی سرمایداری کمار استامین سربخول کشمکشی هر دولاینی ام قرائو ببی اوی که لچاروانی بلینکانی روحانی دا دست لسر دست دابنین بعد ریجاو پردن بخبر دچن بدوی دست برکردنی ویستو داوا کاریکن یاندا. لدوخی استادا حال با برپا کردنی بزود نویکی مطالباتی به هیزی سیاسی و عبوری با داواکاری رونو گشتگیر و هاری بیوچن لراسته سازمان یابی کرکران لقوناغی استادا خاونی گرینگی کی حیاتیه.